تەریقەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ئیسلاما تەطبیقەکەی بە قەول و فعل و قەلبت یا هەر ئاگات لە هیچیان نییە؟ لا یستنون بسنتی لە ماڵەکەی خۆیان بێ بەس سوننەتی غەرب و ئەمریکا و ئەوروپا باوێ بەس سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم مسلمانان نا. پاشان ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فمن دخل علیهم ئەوەی بڕوا لەبەر دەرگایانا دانیشێ واستەیان پێ بکا تەلەفونیان بۆ بکا ئیشەکانیان بۆ سەر بگرێ خۆ هەمووی خەریکی ئەوەیە ئەمڕۆ هەمووشی لە مزگەوتایە کامەی لە مزگەوتایە لە ڕیزی پێشی پێشەوەیە بچوکترین کێشەی بۆ دروست بێ لە ئیشەکەیا ئەبا تەلەفونگەم بۆ یەکێ لەوان ئەی ناسم کوڕەکەم حیمایەتی براکەم حیمایەتی فڵانە کەسم لەگەڵیایەتی بۆ مەکە هێ دواییش یە ڕەخنەی لێگرە بەڵا گەندەڵە و کوڕەکەی تۆ گەندەڵەکە ئەپارێزێ دزە و کوڕەکەی تۆ دزەکە ئەپارێزێ ئەگەر ڕاستەکە مناڵەکەی تۆ با ڕۆژێ نەچێ بۆ دەوام بزانمەوە وێرە بەبێ حیمایە بێت دەرەوە دزی بکا و گەندەڵی بکا پیاو کوژی بکا فەساد بڵاو کاتەوە تۆی خۆت دروستت کردووە. هەر کێ دەگیرە ڕاگەی تەلەفون بۆ ئەوە کەی لەبەر دەرگای ئەوە ئەکەوی فمن دخل علیهم ئەوەی بڕوا بۆ لایان ئەبێ پەڕاوێزی خەی دوور کەویتەوە لێی حسابی بۆ نەکەی نەوەک لە لاو عەظیم بێ وصدقهم بكذبهم و باوەڕ بە درۆکانیان بکە وأعانهم على ظلمهم کاتێک کە زوڵمیشەکەن پشتیان بگرێ یاوی بۆ بکوژێ خەڵکی بۆ داپاچێ خەڵکی بۆ بگرێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی پێ بەریەکا لێی و فەرمێ فلست منهم وليسوا مني نە من لە ئەوانم نە ئەوانیش لە منن. باشە پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆی لێ بێبەریکا لە قیامەتا بڕۆی ڕاکەی بۆ لای لیواکەی ئەو هەوڵ بێ لە پشتەوە حەشر کرێی بە مەلایکە بڵێ ئەمە لە من نییە و منیش لە ئەو نیم. بیگێڕنەوە بۆ پشت ئاڵاکەی خۆی کە بۆی هەڵکراوە، چونکە ئەفەرمێ لکل غدار یوم القیامە لواء، هەموو غەدارێک، هەموو زالمێک، هەموو خوێن مژێک، هەموو بێدینێک ئاڵای خۆی هەیە لە پشتەریەوە لە قیامەتە. باوەڕکە لەوانەیە لەژێر ئاڵاکەی ئەوا بی. مادام پشتی ئەگری باوەڕ بە درۆ ئەکەی. پێغەمبەر صلی اللە علیە وسلم دوای ئەفەرمێ چی؟ ولا یرد علی الحوض، نایەتە سەر حەوزەکەشم، ئەوەشی نەچێتە سەر حەوز ناچێتە بەهەشت. بە پێچەوانەشەوە ومن لم یدخل علیهم، ئەوەی نەچێ کۆیلایەتیان بۆ بکا، ئەوەی نزیکیان نەکەوێ، پاروی حەڵاڵی خۆی بخوا نەک بن دیواری ئەوان، پاروی حەڵاڵی خۆی بخوا نەک کۆیلانەی ئەوان. کۆیلانە هەیە و کۆیلانە هەیە، مە کۆیلانەی خوا. طبعا تا ژیان سەختتر بێ پاروی حەڵاڵ تامی زیاترە لای ئینسانی ئیماندار، بەڵام تا ژیان خۆشتر بێ لای ئینسانی مونافیق و کافر پاروی حەرام تامی زیاترە. تەماشای خۆت کە نانێکی حەڵاڵت هەیە بەو پەڕی فەقیریەی خۆی ئەگەر ئەلێ خەبا کۆکەی تۆی فرۆشی زۆر پیرۆزترە زۆر بەڕێزترە زۆر حەڵاڵترە لەو بن دیواری تۆ هەتە لەو کۆیلانەی تۆ هەتە وەریەگری تۆی خۆی. ئەوەی نەچێ بەلایانە ئیهمالیان کا پشتگوێیان خا پەڕاوێزیان خا چۆن ئەوە پەڕاوێز خستووە حسابی بۆ ناکا بەس بۆ کۆیلایەتی ئەیەوێ و بە درۆکانیشیان هەڵنەخەڵەتێ و باوەڕ نەکا، دانەنیشێ شەو ڕۆژ بە دیار تەلەفزیۆنەکانیانەوە گوێیان لە ئیخبارەکەی کەناڵەکەی و نەگرێ دڵی ئیسراحەت ناکا و لە زوڵمەکانیشیا پشتگیریان نەکا. کە زوڵمی کرد بڵێ زوڵمی کرد، ئەفەرمێ فأولئک منی وأنا منهم، چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم لەو پیاوانە نەبوو بۆ پارە بژی لە دنیا، ئیگنا کۆیان کردەوە ئەشرافی قوڕەیشیان جوانترین کچی خۆمان تێینێ، زۆرترین ماڵی خۆمان تێینێ، ئەشت کەین بە سەرۆکی خۆمان واز لە دین بێنین، نا من ئەهلی ئەوە نیم ئەهلی دینم، ئەویش ئەهلی دین بێ وەکو پێغەمبەر صلی الله علیه و سلم. بۆیە فەرمێ لە منە منیش لەوم و لە ڕۆژی قیامەتا دێتە سەر حەوزەکەم. جا ئێستا ئەمڕۆ ئەمە نیشانەیەکی ئاخر زەمانیشە، باو باوی منافقە و دەسەڵات بە دەسەڵاتی منافقە. کێ کۆیلایەتی بۆ کا بندیوارەکەی خوا لەوە لە پێغەمبەر نییە صلی الله علیه و سلم. کێش ئەوەی واز لێ هێناوە لە پێغەمبەرە صلی الله علیه و سلم.